چاودێرانی سیاسی لە شاری کەرکوک ڕایدەگەیەنن، لە دوای ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەری کەرکوکەوە، حکومەتی هەرێم و بەشێک لایەنە کوردستانیەکان کەیسی کەرکوکیان فرامۆش کردووە و هیچ هەوڵێکی سیاسی بۆ چارەسەری کێشەی کەرکوک لەلایەن حکومەتی هەرێم و بەشێک لایەنە سیاسیەکانیشەوە بەدی ناکرێت. لەسەر هەندێک شوێنی زۆر بچوک حکومەتی هەرێم یان هێزی پێشمەرگە چووەتە مفاوەزاتەوە لەگەڵ حکومەتی عێراقا بۆ کشانەوەی چەند مەترێک یان بۆ بەرەو پێشچوونی چەند مەترێک، بەڵام کەرکوک بەم مەکانەتەی خۆی یانی بەو ناوەندە گرنگەی کە هەیەتی بە تەواوەتی پشتگوێ خراوە و من پێم وایە ئەمە شتێکی زۆر خراپە ئێستاکە کەرکوکیان داوەتە دەست قەدەرەوە قاید فرقەیەک یان یەکێک تەحەکوم بە کەرکوکەوە کا یان لایەنێک یان پێکهاتەیەک تەحەکوم بە کەرکوکەوە کا. کەرکوک دەبێ بگەڕێتەوە بۆ ئەو تەوازنەی پێشووی، ئەویش دەبێ بە پشتیوانی حکومەتی هەرێم بێت، ئەگەر حکومەتی هەرێم نایەتە پێشەوە ئەبێ یەکێتی نیشتیمانی کوردستان بە جدی ئیشی لەسەر بکات. ئەتوانین سەر لە نوێ خەباتێکی کە دەست پێکەینەوە، ئەویش خەباتی دەستوورییە، خەباتێکی یاساییە، چونکە ئێمە کۆمەڵی مادەی دەستووری گرنگ هەیە، بەڕاستی لە دەستوورا هاتووە ئێمە ئەتوانین توند دەست بە عەرقەکانی ئەو مادەنەوە بگرین و کاری بۆ بکەین و لە پێناوی دەستەبەرکردنی مافەکان و چەسپاندنی مافەکانیشە. لەبەرئەوە ئەمە مەسەلەیەکی گرنگە، چونکە واقعەکە گۆڕاوە، ئێمە هەتاکو نابێت هەر چاوەڕێی گۆڕانکاریەک بکەین لە دەرەوە بێت و ئەم واقعەمان بۆ بگۆڕێت، نەخێر تەوەقەی ئەو گۆڕانکاریانەش ئەکەین، بەڵام لە عەینی کاتیشا ئێمە دەبێین هەوڵ دەین بە خەباتێکی دیموکراتیانە ئامرازەکانی دیموکراتی بەکار بێنین بۆ خەباتکردن لەمەودوا و لە ڕێگای لە ڕێگای یاسایەکە و بە پشتبەستن بە بنەما دەستووریەکان، چونکە وەکو پێش باسم کرد کۆمەڵێ مادەی دەستووری گرنگ هەیە بەڕاستی لە خزمەتی کوردایە و لە خزمەتی شاری کەرکوکیشایە بە تایبەتی مادەی 140. لێپرسراوێکی داریش لە کەرکوک جەخت دەکاتەوە، لە دوای گرژییەکانی شانزەی ئۆکتۆبەرەوە بۆشایی داری لە پارێزگای کەرکوک دروست بووە و ئەو بۆشایە دەبێت لە ڕێی کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگا و ڕێکخستنەوەی داری کەرکوکەوە پڕ بکرێتەوە. لە دوای شانزەی ئۆکتۆبەر بۆشایەکی ئیداری کارگێڕی هاتووەتە ناو پارێزگای کەرکوک و قەزا و ناحیەکانەوە، بۆیە ئێمە لێرە وەکو چی وەکو بەرپرسی ئیداری، چی وەکو جەماوەر، چی وەکو خەڵکی کەرکوک کە ئەم کەرکوکە چۆن توانیومانە وەکو چەپکە گوڵەکە بیپارێزین، بەڕاستی ئێمە ئەوە بە باش ئەزانین کە زمانی دایەلۆگ، زمانی دانوستانێکی سەرانسەری بێتە ئاراوە بۆ ئەوەی ژیان زیاتر ئەوەی کەوا ئەمڕۆ ئەگوزەرێ لە کەرکوکە بێگومان لە بۆشایی ئیداری بێگومان ئینفلاتی ئەمنی دێتە ئاراوە بە بار و گوزەرانی خەڵکش بەرەو باشتر ناڕوا بۆیە ئێمە داواکارین لەوەی کەوا سیاسەتمەدارانی کورد بە شێوازی گشتی من ئاماژەی پێ ئەکەم و بە تایبەتی هەموو کەرکوکیەکان بۆ ئەوەی دانوستانێکی دیکە بە شێوازێکی دیکە بە پلان و بەرنامەیەکی دیکە بێنە ئارەوە ئەم گۆڕەپانی کەوا ئەمڕۆ هەیە چ پەرلەمانتارەکان چ بەرپرسە ئیداریەکان چ بەرپرسە حزبەکان چ حکوومەتی هەرێمی کوردستان بەڕاستی ناکرێ ئێمە ئەم بۆشایە ئیداریە من پێم وایە ئەمە زەرەری کوردە. وەک چاودێرانی سیاسی ئاماژەی بۆ دەکەن، غیابی بەشێک لە ئەندامانی لیستی برایەتی کەرکوک بۆتە کۆسپ لەبەردەم بەڕێوەچوونی کۆبوونەوەکانی ئەنجومەنی پارێزگا و هەرکات نیسابی یاسایی بۆ کۆبوونەوەکان دروست بێت دەکرێ پارێزگارێکی نوێ بۆ کەرکوک هەڵبژێردرێ و بەوەش دەتواندرێ دۆخی کەرکوک بەرەو کەناری ئارامی ببرێت. عومەر غەریب، کوردسات نیوز، کەرکوک.